هۆکار بۆ وازهێنان لە گوناه و تاوان. خاڵی 26ەم، پەیوەندی دایک و باوک لەگەڵ ڕۆڵەکانی. خۆشەویستان، ئازیزان، دایکان و باوکانی بەڕێز، ئەگەر پەیوەندیەکانتان لەگەڵ ڕۆڵەکانی خۆتان پەیوەندی خۆشەویستی و تەفاهوم و لەیەکتێگەیشتن بێ، ئەوا دڵنیای دڵنیابن ئەو پەیوەندیەی ئێوە ڕەنگدانەوەی جوانی دەبێت لە کەمکردنەوەی گوناه و تاوان لە ماڵدا. چونکە ئەگەر بە زمانی خۆش لەگەڵ ڕۆڵەکانت قسە بکەی، پەیوەندیەکەت پەیوەندیەکی جوان بێتن، ڕۆڵەکەت هەرچی ئامۆژگاری بکەی لێت وەردەگرێت. پەندێکی کوردی هەیە دەڵێت مار بە قسەی خۆش لە کون دێتە دەرەوە. ئەمە ئەگەر بۆ دوژمنێکی سەرسەخت، بۆ مارێکی ژەهراوی ئەوە ڕاست بێ، ئەی چی دەڵێی بۆ جگەرگۆشەکەی خۆت، بۆ شیرینترین و نزیکترین کەسی خۆت؟ بەڵێ نزیکترین و خۆشەویستترین کەس ڕۆڵەکەی خۆتە. کەواتە قسەی خۆش، بەڵێ قسەی خۆش کاریگەری زۆر زۆری هەیە. خوای پەروەردگار بە موسا دەڵێ، بە هاڕون دەڵێ کە لەگەڵ فیرعەوندا کە فیرعەونێکی سەرسەخت و زاڵم و ستەمکار کە خۆی والعیاذ باللە بە خوا دادەنا دەفەرمێ فقولا له قولا لینا بەڵێ گەر بە نەرمی قسە لەگەڵ ئەو بکرێت کەواتە قسەی نەرم، پەیوەندی جوان، پەیوەندی خۆشەویستی لەگەڵ ڕۆڵەکانت هۆکارێکە بۆ کەمکردنەوەی گوناه و تاوان. چەند ماڵ، چەند کوڕ و کچ تووشی گوناه و تووشی تاوان بوون، تووشی بزربوون و لەناوچوون و ئینحیراف و لادان بوون، بە هۆکاری ئەوەی کە لە ماڵدا پەیوەندییەکی تۆکمە نەبوو، هەر کەسەی بەرەو لایەک و ڕووی لە لایەک بوو. بۆیە خۆشەویستان قسەیەکی عەرەبی هەیە دەڵێت، حدثوا ابناءکم فی الصغر یحدثونکم فی الکبر، لە منداڵیدا قسە لەگەڵ ڕۆڵەکانتان بکەن، لە گەورەییدا ئەوان قسە لەگەڵ ئێوە دەکەن. بۆیە ئەگەر تەماشای پەیوەندییەکانی خۆمان بکەین لە سەردەمی تەکنەلۆجیادا، بەداخەوە تەنها خواردن ئەگەر لەسەر سفرە کۆمان بکاتەوە ئەگەرنا هەر کەسەی ڕوومان لەلایەکە پێویستە دایکان و باوکان وشیار ببنەوە لە ماڵەوە ئەندامانی خێزان هەموویان بوونە غەریبە وا لێهاتینە یەکتری ناناسن هەر یەکەی سەرقاڵە و بە شتێکەوە خەریکە نا با تخوا پەیوەندیەکانمان هەوڵدەین لەگەڵ یەکتری تۆکمە کەینەوە لە دانیشتنەکانی خۆماندا هەوڵدەین تەکنەلۆجیا وەلانێین بۆ ئەوەی گوناه و تاوانیش چیتر لە ماڵەکانمان ئەنجام نەدرێ و ڕۆڵەکانمان سەرگردان نەبن.